ژمارەیەک جوتیاری شارەکانی ناوەڕاست و خواروی عێراقن هاتوونەتە پێنجێن لەگەڵ نوێنەری جوتیارانی سنوورەکە کۆبوونەتەوە بە یەکەوە شەنووکەوی ڕێکەوتنێک دەکەن بۆ ساغبوونەوەی بەروبوومەکانیان جوتیاران ڕێکەوتن لەسەر ئەوەی لە کاتی پێگەیشتنی بەروبوومی هەر لایەکیاندا مامەڵەکردن بە بەروبوومی دەرەکی ڕابگرن ئەمەش لە پێناو قازانجی هاوبەشدا و كسيان زرر نكن لساغ بونوي بروبو مكانيان دا ام سبب زيارة مزارعين قاطع الزبير ام وقج ماريق لجوتياراني نوچكاني زبيرو بصرو بنوين رايتي شاركان عراق سرداني برا جوتياركاني پنجون ما کردوا بليني اومان با يكتر دا کلکاتي پيگيشني تماتا و كاري يكتر بين بصاغ بونو لناخوي عراق دا براستي برمناني تماتا لپنجون زور زورو بوتا سبتي دا بشكار بسرجم شاركان عراق نوێنەری جوتیارانی پێنجوێنی جوتی دەیانەوێت هاوکار بن و کەرتی کوشتوکاڵ بەهێزتر بکەن وەزارەتەکانی کوشتوکاڵی عێراق و هەرێم پابەند بکەن بە داخستنی سنوورەکان بەڕووی بەروبوومی هاوردا لەم بارەیەوە هەردوولامان مۆفەقین لەسەر ئەوەی کە کەرتی کوشتوکاڵ بەهێز بکەین کە بتوانین وەزارەتی کوشتوکاڵی عێراق و هەرێمی کوردستان پابەند بکەین بۆ ڕۆژنامە کوشتوکاڵیە کە کاتی مەحسوولەکانە بەرهەمەکانی ئێمە و باشوور ناوەڕاستی عێراق کە پێگاوی هەرێمی کوردستان بتوانین هاوکار یەک بین و زەخت لەسەر وەزارەتەکانمان دروست بکەین کە سنوورەکان بگرن بەڕووی هاوردەکردنە بەرهەمەکانی خۆمان ساق بێتەوە لەبەرەوەی ئەو بەرهەمەی خۆمانمان هەیە لە بەرهەمی هەموو وڵاتان باشترە ساڵانە لە سنووری قەزای پێنجوێن زیاتر لە 90,000 تۆن تەماتە بەرهەم دەهێنرێت کە لە سەدا 75 بەرهەمی ناوخۆ و بازاڕەکانی عێراق پڕ دەکاتەوە ئێستاش چاوی جوتیاران لەسەر ئەوەیە حکومەتی کاربەڕێکار هاوکاریان بێت بۆ ساغبوونەوەی بەرهەمەکانیان سیروان ڕەفیق ئێن ئاڕ تی پێنجوێن